سەبارەت بە کەروچالەکانی مانگی ئایاری رابردوو لەلایەن بەشی چاودێرانی بەڕێبرایەتیمان 66 فرۆشگا سەردانی بۆ کراو لە ئەنجامدا 14 فرۆشگا سزادران، 4 فرۆشگا بەهۆی بوونی خۆراکی خراپ ماوە بەسەرچوو کاریەکیان بە بڕی 50,000 دینار غرامە کرا، و هەروەها دە فرۆشیار بۆ هۆیان ناواسینی نرخ و هەر یەکێک بە 30,000 دینار غرامە کرا. و ئەو خۆراکی خراپ و ماوە بەسەر چوانەی کەوا دەستی بەسەرا گیراوە لەلایەن فرۆشیارانەوە ڕادەستی بەڕێبرایەتێکی ئێمەیان کردووە، زیاتر لە 3 تەن و 400 کیلۆ بووە و لەلایەن لێژنەیەکی تایبەتی بەڕێبرایەتیمان تەلەف کرا.